ژیانمان عەیبی نەبوو لە لادێ عەیبی نەبوو ژیانمان لە خۆمان کەسبیمان دەکرد و دەمانخواز و زرعاتمانە کرد و حەیوانداریمانە کرد و شوانمان بەرخێوە کرد و شوان دەڕۆی و هەموو ئیشەکمانە کرد ئەمن سەعات سێ هەڵستم و چوار هەڵستم و زوو هەڵستم هیواش هێتا پێستان دەنوێ ئارێ وەڵڵا لە منداڵێ و لەو گوندم سێرەکە دەدۆشین و هەندێکی دەکەینە شیر و ماس و هەندێکی دەکارمان دوو کارمان بێدا کە لە مەمیلەیەکەین و دەیدەینە کارەکان هەندێکی هەوێنەکەین و دەیدەینە بەسوڵمانان و لۆ خۆمان دەیخۆین ساری پێلە یەکرا نیشتی پێلە یەکرا پێشە قەدیم بروشی پێلە یەکرا هەموو شتێکی پێکرا سەعات 5 بەیانی هەرستم ئەوە دەچێناو حەیوان و پادار دەچێناو جوچکە و مریشک دەچی حەسار ئەی چالێنەی نانەکەی ئەی نان دەخۆی دەفتە بەیانی ئەوها نان من نانومەوە ئیدارە ناکەم ناوەڵڵا بەڵڵا لادێ ئارێ وەڵڵا ئێستاش من کوشی هەفتەک لە شار ئیدارە ناکەم ئارێ وەڵڵا کەشکەکەین و شیرمان هەیە و ماسمان هەیە و ئارێ وەڵڵا هەموومان هەیە ئەدوی لە لادێ بێ نابێ ئەوانەی هەبێ وەگە باران نەبارێت تو هیچ هەمێدت هەیە هیچ درت خۆشە تو تەمەشا ئەو دەغڕە هەمووی ڕەشداگیرسا ئەوەی شین نەبوو ئەوەی هینە نیوە لە نیوە فەوتایە بدوغة تاع ساليدا هل إذا تنام حوزك لحوزك